حتی رده که هاتی دان که حتی دویا افصاله یعنی دست بکا صلابت ایده از این امریکین شرکر بین وکشاندن لی دیار نینا چار نویسا عراق ده چابت نو بین وکشاندن و نه وکشاندن ایده حتی ما نواجی وکه آلیکاری اک جوبه عراق جوالیه ام بجین اولهی و مشق و راهنان پیزن شرکر یین عراق بطیبتی جهزن عراقی زیرتر به مجاره ام ده بحث کین روش ده برفکی و چه بریار ده چاب انستاندن برایز رحیم رشیدی اندام انستیتوتا گولد جبوی استراتیجیا نفدالتی و ایج واشنطنه ادگل مدابا برایز رحیم افدامی باش العراق همه تو بیجی دو برهنه آلیه که دگلوی اکینه کو بین وکشاندن هزین امریکی شرکر آلیه که جیند گل هنده نبتایبتی جی ولاتی چونکی تر سوانه هیا عراق دیسا وگره و پاش و نمونه که وک افغانستان چه بل عراقی الامریکای رابو چون چوانه یک رای هیا کو بین وکشاندن یان جی اوجی دو رای نه او کتن باش لراستی دا بیاننامه کشکی سپی دوی دیداری لوتکهی سروگ وزیرانی عراقی فیدرال مصطفی کازمی و سروگ بایدن خالی زور ارینی که دایا دولا که دا گریده کنه و لسر گشه پیوند یکانی نیوان واشنگتون و بغدا و بابتی چی دی که جگای سرنج و پیم خوش لیره دا اماجه پیب کم باز لبشداری شاندی کردستان لم دیالوگ استراتیجی دا دکره و باز لرومی هزی پیشمرگی کردستان دکره و باز نو دکره که امریکا بردوام دا بی لسر پشتیوانی کردن لسپای عراق و لنویشی دا هزی پیشمرگی کردستان که ناوینان یرمی کردستان و شاندکه و ناوی هزی پیشمرگی کردستان لو بیان نامه دا معنای سیاسی گوره هیا اما جه چی گوره بو اوی که امریکا چاوی لوی لعراق دا بگشتی و لحرمی کردستانیش دا وگو هاو بشه چی باور پیکرا و هم پال با دولانه و بنی وکو بغداد و هولیر هاو کاریب کن با اوی روبروی او مترسی و الانگاریانه ببنوا باسکه لوکرا وکا 2500 سربازی امریکایی که هیزی شر کرن وکاتی خوی لسر دعوای حکومتی عراق با روبرو بنوی داعش لدوزار و چوارده و دوای گشه داعش چونتا و عراق پاجوی که لدوزار و یازده سر و گوباما بریاری دابو یزکان بکشینی تا و چبون و عراق بلام چالاکیکانی ناتو هاو پیمانی جهانی که استا هشتا اولاد زیادر لهشتا اولاد اندامن که دا لچالاکیکانی خوی اندام پیوندی دا بردوام دبن بویا پیداگری هر دوله مصطفی کاظمی تی پیوستی من به عراق دکتر فات سین لا چند دیداری حضوری که بو خوم لگلم هبو دیداری روزنامه هاری چم لگلم لگل هبو و او روش سه کجمیر بلی استا هر لیر لبردم او تیلی که استا ایم قصیل دکین کنگری روزنامه وانی هبو و لویش دا به پیداگری او تی که پیوندی من لگل واشنگتون گو راو بلان باشتر بوا که اما خوی اماجه که او گره بسته صدان میلیون دولاریشی که دکره لکرت زیازی اکنده اماجه باوی که هر وقت سروک بایدن و تی چاویان لپرپیدان به پیوندی کانیان لگل عراقا و حولیش دادن عراق هندگ لیران دور بخنه و زورتر لدوستکانی امریکا و روژاوا وانی که چارنوسی عراق و دهاتو عراق و سقمجیری عراقیان بلاو گرینگا نزیک کنه اگر هو صابه شیع مذهب دی قبیل کن و امریکا دی چاو یعنی هول بده عراقیش بندست ایران درف خد چون که هیزه که زورت ناو عراقی ده همه تو بیجی بریار هری داویه دست شیعان ده چل ناو پرلمین توی دابه چجیت ناو حکومت دابه دی چاو امریکا هول بده شیعان رازی بکه یعنی مانوان دی چاو به یعنی جی پیوندی باش کرن دی چاو به اگر هو صابه لبیر من نه چه زوربه و وزیرانی که استا لگل سروگ وزیران کازمی لواشنگتونن که پینشش وزیران شیعه همویان نه دیاره سروگ وزیران بو خوی شیعه بلام خو استا به پیچوانی پیشو مالی شیعه درزی تیه کوتوه لناو چه شیعه نشینه کن لنه کربلا که ناونده چی پیروزی شیعه کانا و گوری به امام علی و حسن و حسین نوی هم کوتوه و بابته چی پیروز نبیرن نچه که کنسولگریکانی ایران آگریان تی بردراوی نی ریبرانی بالای شورش اسلامی ایران هنر هندرای خوارا و آگریان تی بردرا بوی شیعه که دیوی عراق بو عراقی کان بی شیعه عراقی نک شیعه عراقی بی و لجر اجمونی ایران دا بی ایسا اولان زور لکمی دا و لراسی دا دکری بلی تراده چی زور اوان زورینن اگر دیار زورینه چی به ازیج نبن که اما خوی دسکوتی که بویا
بیریان لە وەکر دۆتەوە ئەوەی کە ئێران پێشکەشبوانی کردووە جیا لە ماڵوێرانی و ڕۆژڕەشی و بێدەرەتانی و ئێستا ئێرانی شێندێک جار لە کارتەکانی خۆی وەکو کەمکردنەوەی ئاو بەربەز دروستکردن لەم پەیوەندیانەدا کەڵک وەردەگرێ ئێرانیش دەیەوێت دەستکەوتی خۆی هەبێ بۆ وێنە لە باری وزەوە ئێستا حەوت دەدرێت لە وڵاتانی عەرەبی نزیک بێتەوە عێراق چاوی لەوەیە وزەی خۆی وزەی کارەبا و هێندێک لە گازی سروشتی لە کوردستانەوە دابینکە سروشتیەکە ئێرانیەکان بۆ ململانەی خۆیان و بۆ هێزی خۆیان و ژمنی خۆیان ئەمان پێخۆش بیە بەڵام ماڵی شیعە ئەو ماڵی شیعەی ڕابردوو نیە لە ڕاستیدا شیعەیەک هەیە کە وەکو وتم عێراقی بیر دەکاتەوە کە تا ڕادەیەکی زۆر حوتی سەدر و موقتەدا سەدروانە دەکرێ لەم بەرەیە داخوێندنەوەیان بۆ بکرێ از ئێمەژە کە هەمان پێی کاغەزات دەستی بایدن دابکەم یعنی گرنگیشی بە تێبەحەسکردن سروی کاغذیک شون بیشتر رسته و جمله تاتی نویسین بر سفدان ایرانیه. دوی ایران ایرشین خوب راستینه. او بر سفدان دیا چابه. سر عرض عراقی دی بیانجی همه بر سفدان که راسته و خوی آجالی امریکای ناو ایران بخود آبه. چونکه عراق زیادترین کارساز سرهاتی نه جبروی اگره بوه. که شرط نیف بین ایران و امریکای سر آخ عراقی دا بوه. دیر روسا بردامه و بر سفدان یانجی دی بگوهرتن. چاولێ کە بە پێچەوانەی ئەو چاوەڕوانیانەی کە لە ئیدارەی سەرۆک بایدێن دەهاتە پیان وابوو لە بەرانبەر هێرش و پەلاماری گروپەکانی گرێدراوی ئێران ئەوەی کە پێی دەڵێن ئیرانیان پراکسی یا هێزەکانی دارەدەستی ئێران لە عێراقدا کاردانەوەی هەبوو گورزی لێوەشاندن و بەڕوونیش ئەم بەڕێوە بەرایەتیە لە ئاستی پنتاگۆن لە ئاستی وەزیری لە وەزارەتی دەرەوە و لە وتەبێژی کۆشکی سپیمان بیستووە کە دەڵێ ئێمە بە شێوەی خۆمان و لە جێگای خۆی و لە شوێنی خۆی وڵاممان دەبێ بۆ ئەو هێرش و پەلامارانە بۆیە هاوکاریەکانی نێوان بەغدا و هەولێر و هاوکاری دووپۆڵیان لەگەڵ واشنگتۆن و لەگەڵ کۆمەڵی جیهانی دەتوانێت تا ڕادەیەکی زۆریش پاشەکشە بەم هێرش و پەلامارانە بکاوایە لانی کەم کەمی بکاتەوە ئێستا پنتاگۆن و وەزارەتی بەرگری ئەمریکاش سەرقاڵی ئەوەن کە بتوانن تەکنۆلۆژی چەکداری خۆیان بە شێوەیەک پەرە پێ بدەن کە پێش بە هێرشەکان و مەترسیەکانی ئەو درۆنانە بگرن ئەو فڕۆکە بێفڕۆکەوانانە کە تێچوێکی کەمیان هەیە و ئەندە هێندە نزم دەفڕن لە ڕاستیدا لە چاوی سەتەلایتەکان و با بڵی ماهوارەکانی سیخوری یا هەواڵگری ئەمریکا و هاوپەیمانان دەتوانن خۆ ببدزنەوە بەڵام تەکنۆلۆژی پێشکەوتووی ئەمریکا بە تایبەتی تەکنۆلۆژی بەرگری بە باوەڕی من لە داهاتوویەکی نزیکدا چارەش لەم بابەتە دەخواوە مشوری دەخوا ئەم هو سەبدانین یعنی حتا داویا ساڵێ هێزن شەرکەرێن ئەمریکی دێبن ڤەکشۆندن تنێج بووی شێوریە بەتایبەتیژی پەفگوارتنە ئەمبێژین زانیارین هەواڵگری دەبمینن ئەگەر هاتوو هاتن ڤەکشۆندن وەک هێزن شەرکەر کی دێ جێوانە بگرێ هێز ناتوێ هێز نەف پەیمانان هێزدەوڵەتی یانجی دی هێزەکە نو هەبە چاولێکە بەیاننامەکەی کۆشکی سپی و لێدوانەکانی وەزیری کاروباری دەرەوەی ئەمریکا نائومێدیەکی گەورە بوو بۆ هێزەکانی گرێدراوی ئێران و بۆ ئەو میلیشیانەی لە دەرەوەی یاسا چالاکی دەکەن و بە هەوڵ دەدەن تێکۆشانی خۆیان پەرە پێ بدەن چون ئەمریکا ئێستا وەزیری نەو دێرێ وەزیری وزە دێرێ وەزیری کالچر یا کولتور لێرەیە نوێنەری بانکی ناوەندی لێرەیە ڕاوێژکاری ئەنجومەنی ئاسایشی نیشتیمانی عێراق لێرەیە نێوانی تایبەتیشیدا بۆ کوردستان ٢٤ و پێداگری کردەوە لەسەر ئەو ڕێککەوتنانەی لە نێوان کوردستان و عێراقدا هەیە بۆ ئاسایکردنەوەی دۆخی شنگان و بەڕوونی وتی هێزەکانی سەربەفەکەکە و میلیشیاکان دەبێت لەوێ بچنە دەرێکە ئەو ڕۆر لەم تەلەڤیزۆنەوە ئەو بابەتانە بڵاو بوونەتەوە کە ئەمە خاڵێکی زۆر زۆر ئەرێنیە وە پسپۆڕان دیپلۆماتکاران ئەونەی کە من دیتو من لە بەرپرسانی کۆشکی سپیەوە بگرە بۆ وەزارەتی دەرەوە کە ئامادە نەبوون بۆ ڕاگەیەندنەکان لێدوام بدەن بەڵام هەموویان بە چاوی ئەرێنیەوە لە هاوکاریەکانی بەغدا و هەولێر دەڕوانن بۆ ئەوەی بتوانن ئەو قەیرانانە و ئەو ئەلەنگاریانەی دێتە پێشیان بەسەری دازاڵ بن و دەریش کەوتووە مەترسی میلیشیاکان بەڕادێکە بەبێ هاوکاری پشتیوانی هێزی پێشمەرگەی کوردستان و ئەو خاڵە بەهێزەی کە هێزی دژە ترۆری کوردستان هەیەتی لە ڕاستیدا ناتوانن بەسەر کۆی ئەو مەترسیانەدا زاڵ ببن لەلایەن ڕووبەڕووبوونەوەی داعشە هاوکاری کردنە هەر ئەمڕۆ دکتۆر خواسێ ڕایگەیاند کە چوار لێژنەی هاوبەش لە نێوان هێزی پێشمەرگەوەی کوردستان و سوپای عێراقدا پێک هاتوون کە کارەکانیان چالاکتر دەکەن و وتی ئێمە
به همون جوانه معنی و به ریکوتنی شنگاریش جه بجه دکین به بستم اویه که حول دادن زورتر ام ارکانه به هیز عراقی کان و لنای دا به هیز کردستان بسپیرن ولا بیرش من نچه امریکا رسا منگانه 17 میلیون دلار وکو موچه و یارمتی به هیزی پیش مرگی کردستان پیشکش دکا که اما تا سالی دا توش دریجه دا به کوی امانه آماده بو اوی او هاو کاریانه او راهنانه لبواری هوالگری و لبواری سربازی در دریجه انده به کرد یعنی کردستانی هم بحث کن یعنی هر دما امریکا ایران استفزاز که تورت که و کم کردید بیشین اما ایران تک کلیت خول هولی ری درد کرد چند جام دانه هرشا بر سربنگه و بارگین ازین امریکی طایبتی جین هفت پیمان از بار کم باران جی باران جل دفع باری لی از بحثا کرداب کم بله. کردی ضررمند بنیان جید قازان جب کن جوان بریاری تا و اگر قازان جب که چو هست؟ امن هیچ گمانم نوادانیه که کرد به حوانجی و نزیگ بونه و لبغدا و بو پروسه سیاسی که بغدا چون که استر لعوازه لباری عبوریه و عبوریه تیک شده و کرونا گرزه چی کشنده ایلی داوا ملیشی اکان با روش روناک دینه سر شقامکان داوای جو برینی سر و گوزیران دکن دی کواته تنیا ناوچه امن و آسایش که آزادی که دا که پنابران حواندوتو هرمی کردستانه و هیزی پیشمرگی کردستانیش هیزی چی ریخ را و هر او رو بدهان چکوچولی قرز لدان ها پیمانان و پیش کش به هیزی پیشمرگی کردستان کراو بو اگر کرد لناو خوی دا تبا و ربابی دا توانه لراستی دا زوربه سیاستکانی خوی لبغداش بباتا پیش او و بو امج امریکا پشتیوانی دا حرمی چی کردستانی یک گرتوی بهیز دکا لچوارتیوی عراقی چی دیموکراتو فیدرال دا برایز رحیم رشیدی اندام انستیتوتا گولج بوی استراتیجان افدالتی هیم پریا سکایپی جواشن تونید گرمه دابون زور سپاس بوه هر بجی سپاس بوه و شر بجی بلک سپاس